ئێوارەی ئەمڕۆ هونەرمەند دیاری قەرداخی گۆرانیەکی بەناوی برینی من بڵاو کردەوە لە جان کافێ کە تیایدا چەندین کەس بەشداریان کردووە. کاک دیاری سڵاوە لێبێ، پیرۆزبای ئەم بەرهەمە و لێیەکەم. برینی من برینی کێیە؟ برینی تۆش. بەلە کوێوە هاومە؟ وەکو لە بۆنەکە باسم کردمە برینی ئینسانی کوردە. لە مێژەوە تا ئێستا گوریسێکی دوور و درێژە هاتووە. بەداخەوە هەندێک جار برینی کوردبوونمانە، هەندێک جار برینی زمانەکەمانەکە شوێنرێ، هەندێک جار برینی و ئاکارەیە کە لە ناوچە جیاوازەکانی ترەوە بەرمانەکەیە، برینێکی فکری، برینێکی ئەنتۆلۆژیە، برینێکی هەروا ئاسان نییە، برینێکە مێژووی هەیە. ئەم برینە برینێکی زۆر ئەم ئێوارەیە گۆرانیی تری ڕاقی و پێشکەش بە هونەری کوردی کرد، ئەم ستایلە هەر لەسەر ئەم بەردەوام ئەبی یاخود گۆڕانکاری تیا بێ بۆ داهاتوو؟ تۆ هەر کارێکی هونەریە کاکەی ئەبێ درک بەوە بکەی کە چی پێویستەکە بۆ تێکست و بۆ شێوەی ئەو ئاوازی کە دانراوە. ئەمی کەسە گوێتان لێ بوو شێوازێکە و ستایلێکە، دەنگی دیاریە، ڕۆحی دیاریە، خوێنی دیاریە، برینی دیاریە، بەڵام بە شێوازێکە کە ڕنگ بێ جیاوازتر بێ لە شێوازەکانی کە هەر کارێکی تر ڕنگ بێ پێویستی شعری، پێویستی ئاواز ئەمە دروست بکەن. هێشتا کار لەسەر نەمری بەرهەمەکانت ئەکەی؟ بێگومان. تۆ هەستت بە چی کرد؟ لە وتارەکەتا باسی ڕۆژنامەنووسێک کرد، کێ بوو؟ تۆ بوویت. تۆ ئەو پرسیارت کرد کە پرسیارت لێ کردم نهێنی مانەوەی بەرهەمەکانت بۆ 30 ساڵ، بۆ 40 ساڵ هۆکەی چییە؟ من ئەوم جوابایتەوە هەر لەم مایکرۆفۆنی تۆ هەر لەگەڵ تۆیا بوو کە وەڵام مایتەوە. هەر کات بەرهەمەکەت خۆشتر ویست، هونەرەکەت خۆشتر ویست لە خودی خۆت، ئەوە لێی دڵنیابە کە بەر هەموو کەسێکەکەوێ، بەر هەموو سنوورێکەکەوێ، بۆ ماوەیەکی دوور و درێژیش ئەمێنێتەوە، هەر ڕەسەنە بێ. تۆ وتت فیگەرێکی ناو تۆڕە کۆمەڵایەتیەکان نیم، کوڕی سۆشیال میدیا نیم، ئێستاش هەر بیرکردنەوەی هەیە؟ من کە هونەرم کردووە سۆشیال میدیا نەبووم. زۆرێکیش لەو ناودارانەی دنیا کە ئێستەش کتێبەکانیان، شعرەکانیان، شانۆکانیان، میوزیکەکانیان، فیلمەکانیان کە هەبوون بۆ سۆشیال میدیا خزمەتی نەکردوون. بە خۆشحاڵیەوە منیش کوڕی سۆشیال میدیا نەبووم. ئێستا بەریەکەویت. زۆر سپاس بۆ بەڕێزێ، دووبارە پیرۆزە. لێرە چەندین لە هونەرمەندان لە شاعیران هاتوونە ئێرە بۆی کە گوڵی خۆیانی پێشکەش بکەن، بۆی کە پیرۆزبایی بەرهەمە نوێکەی لێ بکەن کە ئەمێوارەیە هونەرمەند دیاری قەرداخی گۆرانی برینی منی بڵاو کردەوە تیایدا. بەڵێ لێسەدا.